ئامێری داربڕینە، بەڵام بۆ سوودی ژینگە بەکاری دێنن. دوو هاوڕێ و فۆتۆگرافەر و شاخەوانن، هێلانە بۆ باڵندەکانی سنووری گوندەکەیان دروست دەکەن. بیرۆکەی کارەکەشیان لە چیڕۆکێک سەرچاوەی گرتووە. زستانان بینیومە لێرانە لەسەرمان ڕەق بوویتەوە. ڕەقبوونەوەی باڵندەیەک دیمەنێکە و بیریان ناچێتەوە، ئامانجیانە ڕێگری بکەن لە دووبارەبوونەوەی مردنی باڵندەکان بەهۆی سەرماوە. ئەو کۆنە سندوقانەی مێشەکان، مێشە هەنجوین کە خەڵک ئیستیفادەی لێ نابینی تێک چووە، ئەمە هەستاین بەو بیرۆکەی شتەکی ئەوها بکەین، لانە شتەکی بۆ ئەو تەیرانە دروست کەین. زستانان بینیومە لێرانە لەسەرمان ڕەق بوویتەوە، ئیدی زیاتر ئەوە بوو ئێمەی هاندا کە هەستین ئەو ئیشە بکەین و هەوڵیش هەدەین بە بەردەوام، یانی خۆراک و شتیان بۆ دابین ئەکەین بۆی زیاتر ڕوو لەو سندوقە بکا و بیکاتە لانە. ئەوان لە پاڵ دروستکردن گرنگی بە جوانکاریش دەدەن و دواتر لەسەر لقی دارێکی دارستان جێگیر دەکەن. لەبەر ناجێگیری کەشی ئەم وەرزە مشووری دابینکردنی دانەوێڵەشیان بۆ دەخۆن. کەشوهەوا وەکو ساڵان نەمایە، بەس ئەگەر بێت و کەشوهەوا لەناکاو سارد بی، لەبەرئەوەی هەندێک تەیر هاتی یانی ئەو تەیرە نەبیترایە لەو مەنتیقەیە تا ئێستانەکە نەمدیتیە تەیرەکە جیاواز بۆ دەگە تەیرەکانی ساڵانی پێشوو وەکو کۆچبەر یانی هاتووە مایتەوە لەبەرئەوەی جەوەکە گۆڕایە هەردامان ناو لە دوای ئێمە تەیر هاتە ناوی زیاتریش ئەوە بوو وای لەمە کرد پەرەی پێ بدەین و زیاتر سندوقی زیاتریان بۆ دابین بکەین. ناوچە کوێستانیەکان ئاژەڵ و باڵندەی کێوی زۆری تێدا دەژین. بەفر و بارانبارین و ڕەشەبا زۆر جار زیانیان پێدەگەیەنێت. هیوادارین ئەوانەی کە داروباریان لە ناو ناو ماڵەکان نزیک ماڵە هەر ماڵە و دوو لانەی دروست کەن بۆ باڵندەکان، بەڕاستی شتێکی هەم سروشت جوانەبی هەم بۆ باڵندەکانیش باشە. کە سەری لانەکە ئەکەی بەڕاستی چێژ تایبەتی هەیە بۆ بینە کە ئەبینی ناو لانەکە هەم خواردنەکە ئەخواری هەر لەوێ هەڵنیشتوە لە سەردارەکەی چێژش زۆر تایبەتی هەیە. چالاکوانان ڕۆڵی گرنگ دەگێڕن بۆ پاراستنیان لە پێناو دەستەبەری هاوسەنگی ژینگەیی. تەیفور محەمەد کوردستان 24 گوندی دەرگەڵە، ڕواندز.